پرۆگرامی خۆم و خۆت بە سپۆنسەری BGT داما پێشکەش دەکرێت. سڵاوتان لێبێ خۆشەویستان، بە هیوام زۆر زۆر باش بن. لە پرۆگرامی خۆم و خۆت ئەمجارە شاتینەوە لاتان بە دیکۆرێکی نوێ و لە هەمان کاتدا هونەرمەندێکی زۆر خۆشەویست هەم لە لای کچان کوڕان یانی هەموو چینێک زۆر زۆر خۆشەویستە کە ئەویش هونەرمەند جێگری میدیا حوسێنە. کاک جێگر زۆران چۆنی؟ باشیت؟ زۆر سپاس. ئەبێ مەڕێک سەر ببڕین بۆی کە تۆ هاتیە پرۆگرام. وەڵای پرۆگرام ناکەی. دەمێک یەکترمان نەبینی واک سۆران. بالضبط. کە یەکتریش نەبینین پلان چۆن دروستکەین بۆ پرۆگرامەمانە؟ خۆشم ماوەیەکی زۆر زۆرە لە دەر دوورکەوتوومەتەوە، مەشغوڵم بەخوا. باشە دەڵێن جێگری میدیا حوسێن لەبەرەوەی پرۆگرام ناکە دەڵێ حەز ناکەم هەموو کەس بێتە trend لەسەر ناوبانگی من. نەوەڵا مام سۆران گیان من قەت ئەو ئاگام لەو شتانە نییە، باوەڕم پێکە، بەڵام یعنی ڕێزم هەیە بۆ کۆمەڵی کەسی باشیش لە social media یە. پرۆگرام کردن بۆ بە شەڕش نییە و ئێستا لە comment و قسەی ناشرین و ئیتر نازانم باسی هەرچیەکی خەڵک قسەوە پێڵێ لەخوا بۆ زیاد بێ. من ئەگەر قسەشم پێ ودرێ ڕێژەیەکی کەم قسەم پێ ودرێ، بەڵام کە شتیکی خەڵکە بینم گۆرانی بێژە یان شانۆکار هەر کەسێکە یان قسەی خۆش نابیسی لە social media تڵی قسە بۆ کێ بکەم بەڕاستەکەی. باشە ناخۆشترین comment کە ئیزعاج بکات چ comment ێکە؟ وەڵایی شتێکی وام لە خەیاڵا نییە باوەڕکە، بەڵام ئیتر لە خۆتەوە بەسیترین قسەشی پێ بڵێن خۆش نییە. یعنی تۆ سێرەکەی کابرا ناناسیت، ئا دەردی کابراڵێت نەدی و نەناسیا و بۆچی دانیشی قسە بم نەڵێی شتێک هەیە شەریکە like و unlike ی بۆ دروست کردووی. تۆ گەر منێ خۆشەوێ حەزت لە دەنگی منە لە هەر شتێکە like م کە، منە بەدڵنی unlike م کە، بۆچی like ە کردوم و جنێوم پێیت؟ ئەمە کێشەی ئەم خەڵکەیە. لە ئێستایا جێگری میدیا حوسێن دەڵێن بە پاشای live موزیکان دەناسرێ. وەڵا چاوم عاشقم ئەوەی کە واشی وتوە سپاسی ئەکەم. پێت خۆشە ئەم شتانە یانی؟ وەڵایی کاک سۆران من تۆزێ لە پێشی وازان باس ماگە، من 2009 کە live میوزیکم دەست پێکرد لە سلێمانی، یانی لەگەڵ ڕێزما ئەوانە هەمووی برای من گۆرانی بێژەکان بەوانەی هەولێر و سلێمانی شەوانەیە، یانی زۆربەی زۆریان گۆرانی بێژ نەبوون ئەو کاتە. بەڕاستی من خۆم live میوزیکم لە کاستیلۆ دروست کرد ساڵی 2009. کاستیلۆ جێگایەک بوو ڕێستۆرانتێکی ئەو کاتە بوو زۆر مەشهور بوو لە سلێمانی، خەڵکە زانێ. Live میوزیک نەبوو، من دروستم کرد لەگەڵ یەک دوو هاوڕێی بەڕێزا کاک کاروانی عاسف و کاک ڕەعد بەغدادی، ئێمە live مان دروست کرد 2012 و 13. من چوومە ئەوروپا، لە دوای من کۆمەڵی گۆرانی بێژ پەیا بوون دەستیان کرد بە live میوزیک. یعنی تە خۆم ئەزانم ئەوەی کە چنیمە ئەزانم چییە، دوور مۆشتێکی وایە ئەوەی دووریەتی چی چنیوە، تر ئەزانم شتێکی وایە، ئەزانم چی بردووە دەدروێەوە. بەڵێ ئەزانم چیم کردووە، بۆیە تا ئێستا ماومەتەوانێ وا بە باشیش کە ئاوا جەناب وەسفمەکەیت. باشە ئازادم لەو پرۆگرامی هەموو پرسیارێک بکەم؟ چی ئەپرسی پرسە، من هەروە مرتاحم. باش لە هونەری کوردیە باشە تۆ وەکو هونەرمەندێکی بەشانسی یان بەڕاستی دەنگەکەت وای کردو کە ئەو ژیانە ئێستای بۆ دروست کردووی؟ شانس لە چ ڕوویەکەوە کاک سۆران با وازحتر بێ؟ شانس لەو هونەری کە تۆ. نا من ئەسڵەن شانسم نەبووە، سەیرکە من بۆ زۆر بە زەحمەت خۆم گەیانۆتە ئێرە. مەسەلەن من لە ساڵی 2003 من ماڵی 87 یعنی پیر نیم. چونکە عەفوم کە دەچمە ناو قەوسێک، هەندێک گۆرانی بێ شێ مقابلەم کردوون ئەڵێ بەڕاستی دەنگم خۆش نییە بەس بە شانس. با تێوگەیەرم ئەجا. من تقریبا 10 ساڵ میوزیکم ژەنووە، 10 ساڵ کەم نییە. ئەکادیمی. 2003 چوومەتە مەحەد، لەم لاوە بە ئەکادیمی موزیکام خوێنووە، لەم لاشەوە ئاهەنگی بووکوزاوە ئەو سەردەمە لەگەڵ ئەو هونەرمەندە میلیانە کارم کردووە. لە 2009 دوای ئەوەنە ساڵە ئەنجا بوومە گۆرانی بێژ. ئەو هەموو بەرهەمەم کردووە، ئەلبومم کردووە، گۆرانیم کردووە، کلیپم کردووە، 10,000 دلاری تێچووە. گۆرانیم کردووە، لە بەرنامەی کەشا باسم کردووە، مەسەوەڕم بان کردووە، بردوومە لە مۆناکۆ لە فەڕەنسا کلیپم کردووە. من هەوڵم ماوە گەشتم بەمە. ئەوانە بە شانسن کە لە خۆیەوە track ێک ئەڵێ و ئەناسرێت، یەک track ئەڵێ ماوەیە بڵاوە بێتەوە، ئەو شانسیە خۆی ماندوو نەکردووە، ئاوازێکی فارسیەنێ، تورکیەگەیەنێ، ئێرانیەگەیەنێ، لە خۆی ئەناسرێ و ئەڵێ من هونەرمەندم. ئەوانە هونەری کۆپی نییە؟ گیان؟ هونەری کۆپی؟ بابا بە دڵنیایەوانەیە، مەبەستەکەم بۆ باسی هونەرەکەی ناکەم، باسی شانسەکە ئەکەم. ئەوانە بە شانسن لە خۆی گۆرانی غەڵێ ئەناسێتمان، هەرچەند بەرگە ناگرن، ئەوانەی کە زوو یان زوو شەڕن، چونکە ئەساسەکەی باش نییە، ئەساسەکە خانوو دروستەکەی چیمە دۆگەڵ نییە. تۆ هەر کارێک یاک سۆرانگیان تۆ لە خۆتەوە دەست پێ بکە. من وەسف ناکەم، خۆزانین تۆ چەند ئەزیزی لای من، زۆر دەمێکی شەیترمان دەبینیوە. فەرموولان لە سەردەمی تۆیا چەندین بێژەر هەبوو بێت، وانە بەس ئێستا نازانین لە کوێن. یعنی لەوانەیە لە کاتی تویا پێکەوە دەستیان کردووە بە ئیش، یان بگرە لە پێش تۆشەوە ئەو کارانیان کردووە. لەبەر تۆ خۆ ڕەزایی چۆن دەستی پێکردووە، ئێستا بە تەنیا ماویتە تۆ تا ستافێکی باشی خۆ دەیە و کەناڵی خۆ دەیە و من یەمە بەرنامەکەتەوانەیە. زۆر سپاس. بۆیە قوربانە بم، من هەوڵم ماوە گەشتوم بەم شوێنەی خۆم بە هەوڵ و ماندووبوونی زیاد لە حەد. باوەڕت بە شانس هەیە؟ ئەی چۆن؟ زۆر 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 سەیری کە شتێک هەیە لە دنیاە باشەیە و شانسیش هەیە هەیە زۆر باشە شانسی نییە ئەمە کێشەیەکە هەیە باشە و شانسیش هەیە لەگەڵیا. تۆ کامیانی؟ وەڵای دەخۆ حوکم تۆ باشی و شانسیشت هەیە. با باسی خۆم ناکەم سوپاس سوپاس دەکەم. بە قەولی سلێمانی دەڵێ بێ چاوێنی بی. بە قوربانت سوپاس. پەشیمانی لە سەردەمی کۆن عەسفت بۆ کۆمەڵە گۆرانی بێژ کردووە؟ نا نا هەر زۆر بە شانازی شانە من لەوە دروست بووم یعنی لەوانەیە هونەرمەندانە جاری وایە ئەیبیسمۆ لە تەلەڤزیۆنا بە نەوعیشکە باسی یەکەن ئەڵێ ئەو جێگەی مۆسیقای بۆم لێیە وازانم تایەنگ بۆ کردووە کاکە مۆسیقام بۆ لێیە یعنی مۆسیقا لێیان عەیب نییە مۆسیقا لێیان بە شتێکی زۆر ناشرین لێیە کاکە مۆسیقام لێیە ئەسڵەن من تۆم دروست کردووە ئەم هونەرمەندە ملیانە زۆربەی زۆریان نایەن پێم عەیبە نایەن بێن یعنی لەبەر احترامیان زۆربەی زۆری حەز ناکەم ها مۆزوعشە دروست بێت هونەرمەندی تیا بوو هاتووتە لای من نەیزانیوە مەقامێکی بەیات بڵێ نەک بە مەقامی هەر نەیزانیوە بەیاتێ بڵێ بە دووچواری نەیزانیوە ئەمە بەیاتە ئەم وەزنە گەڕیانە من هاتووم بە سەعات لە دوکانی خۆما پرۆڤەم پێکردووە و کاکە ئەمە لەو tone ەوە بڵێ ئەمە لێوە بڵێ زۆربەی زۆریان شایەتی ئەوەیان چونکە ئەو گۆرانیبێژە ملیانە تەنها کەلیمەیان پێ بووە هیچی شارەزای مەقام نەبووە زۆربەی زۆری out ی کردووە بە ئێستاش و out ئەکات یان من یارمەتیانم ماوە. بەڵام ئیتر پێشم خۆشە و شانازیشەکەم من ئاوا خۆم دروست کردووە. گەورەترین هونەرمەندی کورد کە زەکەریا عەبدوڵڵایە لە لای بەڕێز لوقمان شێخانی لە شاری هەولێر هەموو ئەوانی شاری هەولێر ناسن لە بازاڕەکەی ئەوانە موزیکی لێیە ساڵی هەشتاکان و تا ئێستاش ڤیدیۆ بڵاو بێتەوە مۆسیقا بۆ کاک زیاد لێیە مۆسیقا بۆ کاک نوری لێیە ئەکرێ بڵێ کاک نوری بڵێ وە زەکەریا عاسفیم بۆ یانی نابێ ئەوە شتێکی تۆ خەفەت دەخۆی کە ئەوە خەفەتە نا بۆ من خەفەت نییە بۆ ئەو هونەرمەندە خەفەتە واڵێ کە من ئەبینی لە چ ئاستێکا من خۆی لە چ ئاستێکایە. باشە ئەم هونەرمەندانەی کە تۆ عەسفت بۆ کردوون ئامادەی دانیشتنیان لەگەڵ بکەی؟ وەڵی ناگونجێ بۆ نمونە من زۆر جار پێیان وتوم لەگەڵ کاک کاروان خەباتیان ڕێزمە بۆی tone مان فەرقی هەیە کەلیماتەکانمان فەرقی هەیە زۆر دانیشتن کراوە باوەڕکە بە دڵم نەبووە خۆشیش دەرنەچووە. من زانیومە خۆش دەناسێ وتم کاکە دەنگی من لەگەڵ بۆ نمونە کاک سۆران ناگونجێت تەبەقەمان ناگونجێت ستایلی گۆرانیمان ناگونجێت. باشە بۆ زۆربەی دانیشتنەکانت لەگەڵ مامۆستا ڕێبواری مەلازادەیە؟ کاک ڕێبواری مەلازادە یەکێکە کاک سۆران گیان لەو هونەرمەندە میللی و مامۆستایانەی. لەبەرئەوەی کە زۆر وەسفت دەکا؟ نا وەڵا وەسفی یانی ماڵی ئەو بێ وەسف مەکا بەس من وەکو ئەکادیمیە قسە ئەکەم ئێستا لێرە وەکو تەلەبێکی مەحەل قسە ئەکەم وەکو هاوڕێ قسە ناکەم لەگەڵیا کە کاک کاک ڕێبوار برادەرمانە کاک ڕێبواری مەلازادە هەموو هونەرمەندان شایەتی ئەوەیەن هەرچییەک بڵێی دواتەکەوێ ئەیلێت. بەبێ ئەوەی ئاوازەکە تێک بات، بەبێ ئەوەی لە ئیقاعەکە لابا، بەبێ ئەوەی دەنگ بەرز کاتەوە بەسەرتا، بەبێ ئەوەی داکوتین کات و هات ئەم شتانە بکات. بۆیە مۆرتاحم لە کاک ڕێبوارە. ئەنجا هەمووش لەگەڵ کاک ڕێبوار گۆرانی ئەڵێن، نەک هەر من. دیقەتی ئەوانەی سلێمانین دابێ هەموو لەگەڵ گۆرانی ئەڵێن. باشە. یانی خۆیان ئەزانن کاک ڕێبوار لە چ ئاستێکایە. باش. لە زۆر دەرکەوتنا باسی ئەوە دەکەی دەڵێی ئەگەر هونەر نەمێنێ، دانیشتن و گەعدە نەمێنێ، من لە برسان دەمرم. هەر بەڕاستی وایە؟ بە خۆشی قسە ناکەین. نەوەڵا نامنی لە برسا و گۆرانی تریش نەبوو نەبردین لە برسا لە خوا بەزیاد بێ بەڵام باسی ئەوە ئەکەن کە من مۆهیبەی کەم نییە ئیشی کە نازانم تێگەی لە من. باشە بەڕاستی دامان نەخوا نەخواستە ئەم ئیشە نەما تۆ چی ئەکەی؟ وەڵا ئەم ئیشە بەشێوەت کۆ کردۆتەوە لێی بخۆی؟ ئەی لە خوا بەزیاد بێ ئەوە هیچ و مەزە من ئەچمەوە بۆ نمونە ئەچمەوە ئەڵمانیا دانیشم وەکو خەڵکە لە ئەوروپا ئەژیم. لە ئەوروپا یاکو ئێرە نییە خەڵک فەقیری و دەوڵەمەنی پێوە دیار بێت و فڵان کەس وایە و لەوێ هەموو یەک و یەک وایە و هەر هیچ نەبێ هیچ نەبێت سۆشیالێکی بۆ دروست کردووی بۆ خۆ داینشی خۆیت و داینشی پاڵێتەوە لە ماڵەوە ئاو کارەباگە بەلاشەوە. باشە. بۆ خۆشی وڵات. لە دوێنێەوە کە بڕیاری ئەوماندا پرۆگرامێ بکەین زۆر search م لەسەر جەنابت کرد. باشە. بۆ جوانبوونی پرۆگرامەکە. ئینجا لە زۆر comment ا ئەبینم دەڵێ یعنی جێگری میدیا حوسێن کەس بە منافسی خۆی نازانێت لە بابەتی live موزیکە هەم لە ڕووی ئەو خەڵکەی دادەنیشن sold out دەبێ و هەمیش لە ڕووی نرخەوە. وەڵی کاک لە ڕووی نرخەوە بەڕاستی سعر لە هەمووان گرانترە. وەڵی جا ئەوە شوێنەکان ئەزانم تۆزێ حەزم لەو هینە نییە باسی کەم. نە من باسی باسی ڕقم ناکەم. وەڵی نازانم بەس من نازانم کاک سۆران بە چەند live ەکە ئەو دەزانی. گیان؟ دەزانی. من وەڵی زۆر ئاگام لێ نییە بەخوا. مەسەلەن مەسەلەن کاک ئەحمەد من یادەی برای هاوڕێمانە زۆر زۆر تێبی قابیلە بەخوا قەت پێم نەوتووە بۆ نموونە ئەحە بە چەند live ەکە مەسەلەن ئەو شتان ناپرسم. ئیتر وەکو جمهوری سوپاسی جمهورا غەمر چیە بۆ من ئەڵێت و مانە و وەزع منافسەکردن نییە من ئەوە بیر ناکەمەوە من ئیشی ڕێگایەکم گرتووە ئەڕۆمە پێشەوە. ئیتر ئاوڕ نایەمەوە کاک سۆران خەڵک لە دواوە چی ئەڵێ کێ لەگەڵمایە کێ نایە کێ منافسەی من ئەکات حەزم لەو شتە نییە من. باشە. ئاوای هێناومە بە سەراحەتەن چەند ساڵ ئاوای هێناومە. هەر شتێک کە دەیڵێی یانی لە ماوەیەکی کورتە ئەبێتە trend. خۆت کۆمەڵێک page ت هەیە دەیکەن بە trend یان بۆ نمونە خوا شایەدە بۆ سەرەوانێ یعنی خوا شایەدە بۆ سەرەوانێ لە دارەوە نای بۆ پرسیار نا نا زۆر یادی حەزەکەم ڕۆم بێ چونکە من زۆر بەڕاستی باش بۆ باس کرد زۆر زۆر نەک لە هونەرمەند هەر خەڵک هەیە نازانم هیچ نییە چوار پێنج page ی لەگەڵایە خۆت ئەو شتە ئەزانیت خەڵک هەیە پارە ئایا بە page. یعنی ئەڵێ کە جوڵام و پۆستم کە ئەنجا تەبعا من ئەوانە هەمووی block ەرای من دای پیشان دەیەم چی page block کراوە نەک لەبەر و دەموچاوانە مەسەلە من حەزم لە یاریە حەزەکەم هەموو wall ەکەم هەموو home ەکەم مەسەلەن کریستیانۆ ڕۆناڵدۆ بێ بۆ نمونە ڕافی نابێ بۆ نمونە حەز ناکەم لە بڕەکە نێچیرۆرامی نەچێت نێچیر گیان دڵیت ئەو ڕەفیقی سۆرانە زۆر بۆیە بۆ نمونە ئەوە بە نمونە خەڵک هەیە بەس پارەیە بە page ەکان ڕسمی دانێت و گۆرانەکەی داینێت و وەڵا وەتەڵای من لە دارەوان زیاتر page م هەیە بە قورعان یەک page ی کەمان نییە بەس خەڵک منی خۆشەوێت و شتەکان مەگا بە trend کاک سۆران جان یعنی چەند جارێ خۆشمان باسمان کرد وتیانە بۆ ئەو admin انە بانگ ناکەی دایم پۆستی تۆکەن نازم داوەتێکیان بۆ کەوتم بابە داوەتیان بۆ کە خۆ من یعنی ماڵیان ناو بێ پۆستی منەکەن بەس با خەڵک وا تێنەگا کە من پارەیان بە page و نەوەڵڵا وەتەڵڵا دارەوانی 6 ساڵ لەگەڵ ما من یەک سەنتم نیاوەتێ لە غێری ئەو پارەی یوتیوب و شتێک کە چەند ساڵە خۆی داینا و پارە پیاکە پارە نایەن بە یەک کەس بۆچی پارەی بەمێ باشە. سوپاسیان دەکەم بەس پارەیان نایەن بێ من زل کەن و گۆرانی من بڵاو کەن ناو خەڵکە. بۆ بە تەنیا ناسوڕێیتەوە؟ من؟ وەڵای هەر نایەمە دەرم کاک سۆران. بۆچی بە تەنیا ناسوڕم دایم لە ماڵەوەم بەس کە بێمە دەرەوانێ ئیتر ڕێک ئەچم بۆ live ەکە ئێ live ەکە خۆشمان نۆ نەفەر مۆسقا لێیە باش. دایم سیانیش دەعوەتە ماسیە خوا لەسەر مێزەکە یانی زۆری ستافەکەمان هەر خۆم نیم. حیمایە و شتت هەیە؟ نەوەڵا حیمایە چی؟ کاکەکانەوە برامە دایم پێکەوەی نەچین بۆ شوێنان و یارمەتیم هەیە مەسەلەن. وەکو مەنێجەر لەگەڵتە؟ نا نا هەر وەکو برامە دایم پێکەوەین لەگەڵمانە مەنێجەر کاک گۆران ئیشی من ئەکات بەس حیمایە و ئەوانە نیمە لە خوا ڕزیان بێت. وەڵا بۆچی حیمایەمە بێت نە دوژمناری نە چیمان کردووە. هەستەکەم جمهوری ئافرەتت زیاتر لە پیاو بۆش ناسای کردن دڵی کچانە جێگری میدیا حوسێن. وەڵا جا ئەو تازە پیر بووین سۆران جان. دڵی کچان بیت و کچان نەبیت. نا دڵ تەڕیەقی بۆ نییە منە لە مناڵی و مەسەلەن هەر زۆر مناڵ بووم حەزم کردو دایم جوان خۆم بگۆڕم و دایم عەتر لە خۆم بەم و ڕۆژی یەک دوو جار خۆم شۆم حەزم بۆ پاکوتەمیزی هەیە شەر نییە دڵتەڕی بێ پاکوتەمیزی جیایە دڵتەڕی جیاوە نییە جمهوری کچیش هەبێ حەتمەن ئەوە چونکە ئافرەت زانی چۆنە ئافرەت لە هەموو شتێ ڕازی نییە وانە لە هەموو شتێ ڕازی نییە یعنی مادەم جمهوری ئافرەتم زۆر دیارە سەرکەوتم بۆی جمهوری ئافرەت خۆشە جمهوری ئافرەت زیاتر بێ. ئەی کێشەم نییە حەز ئەگەر پیاوە بێ ئافرەت بێ میم هەوادارە زیاتر بێ. خۆشتر بەڕاستی؟ ئاخر خۆشتر لە چ ڕوویەکەوە؟ ها؟ لە چ ڕوویەکەوە؟ لە ڕووی ئەوەی کە بۆ نمونە مەسەلەن چێژەکە کامیان زیاتر هەر نەفسی نەفسیە. وەڵای بۆ من یەک شتە. قسەی دڵت بکە. بەخوا بۆ من یەک شتە. یعنی خوا شایەتە قەت بیر لەوە ناکەمەوە کێ زیاتر بێت. بەڵام ئەوەندەی کە من لە دوورەوە سەیرت دەکەم و زۆربەی مەسەلەن لەوانەیە هەت ئەوەندەی ئەگەر پیاوێک ببینم snap بە گۆرانەکانتەوە بکە دە ئافرەت زیاتر دەبینم. ئەخە پێم وتی وتم دیارە ڕێژەکەی کە پێ دەڵم بۆ نمونە ڕاستەکەی دیارە ستایلەکەی منیان بەدڵە نۆ ستایلی گۆرانی هەڵپەرشی کە ئێلێم خۆت زانین جیاوازترە لەوانەیگە جیاوازترەکە چیە وەڵای سۆرانی لاشین بەدەست گۆرانی هەڵپەرچیەوە باوەڕ بێگە سەرانەی خەڵک بڵێ من دانیشتوو لە خۆی قسەکە. پارە خۆشەویستە لای تۆ؟ ناوەڵا بە قورئان پارە خۆشەویست بوو ئێستا شەریکی هین بووم کاک فاروق بووم ناوەڵا وەکو گوڵی خۆم بوو خەم نەبێت. باش ئەم هەموو شەوە ماشەڵا بێچاوێنی بێت live موزیک دەکەی بە بەردەوامی ئەڵێی پارەش پێشەکی وەردەگرم هیلاکت ناکە لە چاوەزار ناترسی؟ ینی لە چاوەزار زۆر جا باس کرد ترساوم بەس ئیشەکەش وایە چی بکەم ینی تۆ ئیمشەو live هەیە ئەبێ داینەی پۆستەکە بۆی خەڵک بزان live هەیە هەرە بێ بیسی سانیە پۆستکەی لە سنابە لە هەر شوێنێکە بڵێ ئەمە live ەکەم بۆ کردومە خەڵک بەدڵی بۆکو مارکێتینێک جارێکی خەڵک بێتەوە بۆ لاو ئیشەکە وایە کاک سۆران نازانم بڵێم چی. باشە بۆ عاسف زوو زوو دەگۆڕی بە تایبەت کیبۆرد؟ عاسف خۆیان ئەڕۆن بە قورعان. بۆ خۆیان ئەڕۆن؟ تۆ وەڵی نازانم. یان تۆ بەدڵت نی؟ نا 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 هەموویان برای منن هەر هەموویان ڕێز تایبەتم هەیە وەختی خۆی کاک ئاری فاروقم لەگەڵا بوو کاک ئاری پێکەوە ڕێستۆرانتێکیشمان هەبوو من چووم بۆ ئەڵمانیا ئیقامەکەم تازە کردەوە مانگێ نەوەستا کوڕی باشە لە سەرم وتی کاکە تۆ چووی ئیقامەو تازە کردۆتەوە من لەگەڵ کاک ئارام ئیشەکەم ئێوەتم بڕۆ قیچێکە کاک ئارام برامە دوایی کاکە خێڵە هاتە لای من خێڵە دوو سێ ساڵیشمان کرد پێکەوە وتی کاکە هەچم بۆ ئەوروپا ئەی وتم کاکە بڕۆ بۆ ئەوروپا ئەنجا هاوژین هاتە لام ئەحمەدی خۆمان ئەحمەدی هەولێر هاتە لام ئەحمەد کێشەیەکی هەبوو لە هەولێر بوو ماڵی هەتا گەشتە سلێمانی سێ دەعمیە گەر. پارەی پارەی live ەکەی مایە بە دەعامی و بە تاقاندن وتم ئەحە جیاواز بێنە شێ وەرە گەڕیت ئەحەش ئاوەی بەسەرا و هاوژینیش ئەی وت نایکەم و حەزم لە ئیشێکی و تاقەتی چوو بوو ئیتر نازانم کاک شادە چۆن واز لێ خۆیان ئەڕۆن ئەوانە هەمووی برای منن. باشە پلانت نیە دووبارە هاوسەرگیری بکەیتەوە؟ نەوەڵا. بۆ؟ وەڵی سۆران جان ئەوە مەوزوعی هاوسەرگیری لە لای من یەک جارە لە ژیانە ئەمە سیارە گۆڕی نییە خانو گۆڕی نییە بەڕێی من یەک جارەی تر دەدی کابرا وتی شانسێ هەبوو بەردەوام بوویت بەردەوامی ئەمێنیتەوە بەردەوام نەبوویتە تازە پێچێت. ئەم پرۆسەی هاوسەرگیری یەکەم وای لێکردی کە دووبارە نا نا ئەزانی چۆنە من قسەیەکی سەراحەتی دڵم کەم ئەین لەگەڵ ڕێزمە من خۆمەڵ ناشێنم من هاتچۆ زۆرەکەم خۆتان زان بۆی ئەورو حەفلەوە ئەچمە ئەوروپا ئەچمە ئەمریکا چۆ چۆمانە خەڵک لێرە زەواجکردن ینی لەگەڵ ڕێزمە هەنێکی بۆ ئافرەت و خزمەتکار تێگات ئەلگاکە ژنێ بێنە با نانێکی گەرمە باتێ ئەخر تەباخم هەیە مەسەلە من وانە یان delivery خواردنێ یانی ژنێنان بۆوە نییە دانیشە جل بۆ من بشوات و خواردنم بۆ دروست کات و سەرم شوا بە ملا بۆ نمونە من ئەبێ کەسێ بێ خۆشم بێ بێ تەبیعەتی بزانم بگونجێی پێکەوانێ ئێ ئەمەش تازە پێی ئەچێ تا دروستە بێت لەبەرەوە نە بیری لێگەم و نە بیری خوای گەورە قەڵەمی لێدا. خوای گەورە کە قەڵەمی لە شتێکیشا لەوانەیە ئا ئێستا لێرە بچینە دەرەوە کچێکم بەدڵ بێ بڵێم کاک سۆران داوای کەمەوە ئیشەڵڵا شتی وا نابێت. باش کەسێ لە ژیانت؟ ناوەڵا. نەخوا وەکیلە ئەوەی ساغ بێت بڵێم چی تەوە نەگبەتیە. نەگبەتێ یان گاڵتە ئەگەم وەڵی حەزم لێ نییە سۆران جان دوای ناکەم مەوزوعە نامێ دوای کەومەوە نامێ. هاوڕێی کچ یان پیاو؟ هەمووی پیاوە. نا هەر لە ژیانی خۆتە. نەوەڵا ڕەفیقیشم نییە. ڕەفیقی کچیشت نییە؟ هیچ. یانی لەگەڵ ئەم عاسفەکانە. ناترسێم کاکە ڕەفیقی چی مەسە تۆ ئەبێ ڕەفیقێکی کچێ بێگەم ئەبێ مەسەلەن بچیتە دەرەوە بۆ نمونە چی لە کافێ دانیشی پێکەوە ئەچی shopping ێک من لەم وڵاتەیە یەک ملیۆن ڕسمی گیرێ یەک ملیۆن ڤیدیۆ دەگیرێ حەیا دەبەن لە ناو ئینستاگرام و social media یە خۆت باش باش شتان نازانی خەڵکیش باش شتان نازانی بە مندان دەنیشت قسەی زرگەم مێرەیە یعنی گریمان من ئێستا کچێکی ڕەفیقم هەیە حەزەکەم چینم شەش ئێوارێ شەربەتێ بخۆین بۆ نمونە لە فڵان شوێن ئەوێری بیکەی تۆ گەر ژنیشی نەبێت ئەوێری شتە بکەیتەوە پێشتر کردوتە قورسە. من لە ماڵەوە دانیشتم خۆم و پشیلەکەم دانیشتوین بڵایان کردوێتەوە ئەمە وایە یان لە دانیشتنا بەڵم گاگە و پاقلەیە خوێی کەمە کراوەتە هیناوانێ نازانم social media خەڵک بۆ دای شتی بەسیت ئاگەڕێت. کەواتە لە قسە و باسی social media ئەترسی؟ هەر زۆر زۆر چونکە تاقەتم نییە تەحەمولی شەڕە جنێو ناکەم کاکە سۆران گیان. باشە. خەڵک بێ جنێوم پێ بات. ئێ خەڵک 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 لەگەڵ ڕێزم یانی لە لە پلاتفۆرمەکانی خۆت جوێنت پێ بدا جوابی دەدەیتەوە؟ نەوەڵا خەڵک جنێو نایە لە خوا بەزیا بێ لای من. وەڵا یەک جار پار بوو کەی بوو زەلامی لە خۆ ژنی نووسی بوو ژنی بەخۆم باوکم مابوو ئەزانم. دەستی باوکت ماچ دەکەم. ئارەزم هەیە بوو ئیتر منیش دام بۆ ناو کاکە ناوی چی بوو وتم بۆ ژنێوەی جوابی نایەوانێ. برادەرێکم هەیە لە ئەوروپایە ئەم digital media مانی خوێنمان زۆر زیرەکە وتم تخوا ئەم IP م بوو دۆسەرەوانێ فڵان کە بزانم چیە جنێوە لە خۆیەوە. ماڵەوە بێ ڕێک پرۆفایلەکەی بۆ ناردم بە ڕەقەم تەلەفۆن شتەکەیە تەلەفۆنم بۆ کرد کاک جێگە گیان چۆنی بەخوا ئەوە بەرز مناڵەکەم بۆ بۆ من مامە هیلال توان برادەرم ومانە و شێرەکە بوو بەڕێوی ئاها ئیتر وتم کاکە داوای لێ من وتم داوای لێ بوون دەکەم ئینجا هەنێکی نازانی شێ جنێوە یا جنێو نایەت یعنی وازی لێ بێنم باشترە. باشە جیاوازی جێگری میدیا حوسێن لەگەڵ بەندبێژەکانی تر چییە؟ وەڵای من بەندبێژ نیم کاک سۆران. بۆ پێت ناخۆش پێ بڵێم بەندبێژ؟ نا نا بەند نازانم من. کاکە بەند وتن. لە دانیشتنا بینیومە ناوی فڵان دێنی. ئەمە بەند نییە سەیری کە ئەوە ئەوە لە پرۆگرامێکمان کردووە لەگەڵ مامۆستا ڕێبینا لەوانەیە دوای ئەم پرۆگرامی جەناب بڵاو بێتەوە بە تەفاسیلی باسمان کردووە. گۆرانیبێژ هەڵپەرکێ کێیە، ملی کێیە، بەندبێژ کێیە، چاوەش کێیە، لۆتی کێیە، یانی ئەمانە هەمووی ئیحترام و ڕێزی خۆی هەیە، بە جوانی و بە ئەکادیمی باسمان کردووە کاک سۆران گیان. کاکە بەند وتن ئیشی مامۆستا عەلی سەردەشتییە کە لەم ماوەی عەمری خوای کرد. ئەمە بەندبێژ بووە. بەندی وتووە چیرۆک بووە بۆ نموونە. بەند وتن ئیشی مەسەلەن هونەرمەندی گەورەی ڕۆژهەڵات قادر مامەندی بووە. ئەمانە بەندبێژ بوون. بەندبێژی جوان نەک ئەم بەندەی کە ئێستا ئەوترێت. ئەمی کە ئەوترێت ستایلێکی جواب دەدەیەوە. بەڵێ بەڵێ بەڵێ. ئەمی ئێستا ئێمە ئەیلی مەسەلەن داوای دەردم چاو جوانە ماڵێ لای ماڵ خۆمانە خۆشی گاگە سۆرانە مە ڕێخستنە یعنی ڕاگرتنی دڵی کابرای بەرامبەرە بەڕاستی زۆر کەسیش ئەم شتە دەزانێ بڵێتەوە. ئاسان بوو ئێستا ئەرەوەڵا بەس ئەی بزانی قافیەکە قورس بێت. مەسەلەن ئەبێ قافیە قورس دانی بۆیە من کەسی لێ باشە کاک جێگر ڤیدیۆیەکم بینی چەند ساڵێک پێش ئێستا بە سێ چارەگەوە نازانم سێ چارەک بوو شۆرت بوو نوێژت دەکرد بەڵێ تەسویریان کردبووی بڵاو کرابووە وابزانم هونەرمەند ماجد بوو. بەڵێ بەڵێ. باشە ئەم ڤیدیۆیە زۆر لەسەر تۆ گران وەستا کە بۆچی بە شۆرتەوە تۆ نوێژت کردووە. وەڵای ڕاست دەکەیت وەڵای لە باخی برادەرێ بووین کاک زریان ئیتر نوێژمە کرد بەڕاستی. ئێستاش نوێژ دەکەی؟ وەڵای ماوەی نایکەم نەوەڵا ماوەیەکە نەمکردووە. یانی میزاجی لە نوێژ کردن. تاریک سەڵاتی بێڵن چی بێڵن ئەوەی کە زوو زوو وازی نەوەڵا بەس ماوەیانی بڵێم چی نازانم ئیشەڵا خوای گەورە ڕێکای دەست پێکەمەوە ساڵ و نوێ نوێژم کرد ینی تا پار پار جەژنەکەی نوێژم کرد دوای جەژنەوە با بڵێ مەجال نەبوو بار حاڵ بڵێم چی نازانم ئیتر خەڵک وایە نازانم بڵێم چی من نوێژەکەم جنێوەیەت لە گەعدای جنێوە پێیە ئەچی بۆ ماڵی خوا لای بە دڕەشەکەەوە ڕسمەکەی قسە و پێڵێ ئینجا ئەمە قسەکان بۆ کردمان. پێش ئەو پرسیارە پرسیار. خەڵک لە جادی خوای گەورە جواب ئەیات خەڵک فێری ئەوە بووە عقوبەت هەیە مەسەلەن ئەڵێ تۆ چۆن بە شۆرتی سێ چارەک ئەو نوێژەی ئەبێ بکوژرێ. سوێن ئەخۆم دەست ئەنێم بە قورعان ئەوەی کۆمێنتەکان نووسێ خۆیش نوێژ ناکات یان لە ڕەمەزانا نوێژەکا بۆ خۆڵ خەڵەتاندنی خۆی و چاو خۆڵ خستنە چاوی خەڵک ئەوانەی بڵێ من نوێژکەرم و لە خوا ئەترسم و لە عەفوەوە ئەچێتەوە سەر بەرنامەکەی خۆی. ئەوە بۆیە گوێ لەوانە ناگرم و ناشمەوێ حەق قسەشیان بۆ بکەم و ئەسڵەن من ببینن ئەبێ ئەو جۆرە خەڵکانەم بە هیچ شێوەیە من نەبینێت ئەوەرە بڵێ جێگە میدیایەکەی و تەواو چونکە شایەنی ئەوە نییە ببینێت. باش زۆر پڕی. هەر زۆر. ئەو بەندبێژانەی کە ئێستا لە ژیان ماون باشە ناویان هەیە کێ لای تۆ بەندبێژێکی باشە تۆ بۆ مەسەلەن گوێی بۆ ڕادەگری بەلاتەوە بەندبێژێکی تایبەتە. وەڵا کاک سۆران سەیری کە ئاوتم با ئیشەڵا لەمە واز واز لەوەی بێنە بۆ منە مەسەلەن تۆ کەیفت پێ دێ و برادەرتە. نا نا من من ڕازیانە وای دابنێ مەسەلەن من هەوکو من وەکو هاوڵاتی یەک قسە ئەکەم ئەوانەی کە ئێستا لە گۆرانی بێژی میللی ناڵێم بەندبێژ ئیتر ئەو دوایی خەڵک خۆی پۆلێن دیەکە ئەوانەی کە گۆرانی سەریع و هەڵپەرکێ و دووچوار ئەڵێن کا گۆرانی ئینزیبات یەکێکە لە لای من لە لە تۆپەکان. یەکێکە لە مامۆستا بەڕێزەکان کاک کاروان خەباتی، کاک ئاوات بۆکانی، کاک بەرهەم واللە هەمیان باشن. ئەمە جۆرە ستایلێ گۆرانی وتنە مامە سۆران گیان ستایلی هیچ کەمانەیە مەسەلەن بۆ نمونە کاک شیروانە کاک شیروان یەکێکە لە باشترین گۆرانیبێژ بێژە هەڵپەڕکێکانەوەی کە ئەیلێ بەس شیروان بەڵێ بەڵێ بەس بەندبێژ نییە شیروان بەڵام گۆرانیبێژێکی میللی هەڵپەڕکێی باشە بۆ نمونە. هەمووی هونەرمەندی باشن لە هەولێریش بوەستە ئەوە ئەم چەند ساڵی ئاخر کاک سەرکۆت یەکێ بوو لە گۆرانیبێژە باشەکان نەخۆشی ئاوای لێکرد ئەوە کاک نوری هەر مامۆستایە باوە نور وەر مامۆستایە بەڵێ بەڵێ هەموویان گۆرانیبێژی چاکن دا هیچ شوێنە گۆرانیبێژی باش نەبن بەردەوام نابن من لە ئەوڵای قسەم پێ وتی وتم گۆرانیبێژێ بە شانس ئەناسرێ گۆرانیەک ئەڵێت دار و بەرد و دیوارە بێ بۆ گۆرانی ئەو لە تراکی دوای ئەو ئەوە کۆتایی پێیەت. چونکە بە شانس و گۆرانی بێژ بەس هەموو ئەم هونەرمەندە میلیانە بە توانای خۆیان گەشتونەتە ئەوە بەڕاستی. خۆی بەناوبانگبوون ئاسانە مانەوە شەرتە. ئەوە قسەکەی بۆیە هەموو ئەو هونەرمەندە میلیانەی کە ئێستا لە ساحەکەیان هەموو هونەرمەندی تۆپ و باش و سەرکەوتوون. ئەو کاک ڕێبوارە مامۆستایە حەزم نەکرد باسی کەم بۆ دیسانەوانێ. ئەو کاکە حەمە باسی منی کرد و با لە بەرنامەکەی تۆ سپاسی کەم چاوی ماچەکەم ئەویش سەرەتایەتی و ئیشەڵا. کێشەیەکی گەورەت بۆ ناوە. وەڵا چای ماچەکەم نابێ خەڵک ئەو شتانە نابێ بە هین وەرگرێ بە ناخۆشی وەرگرێ و ڕە ینی تۆ من پێ خۆشە و ئەو پێ خۆش دقەی چێکە بۆ یەکسەر جنێو بە کابرای ئەڵێ کاکە لەبەرەوەی شتێکی بەدڵ نییە تۆ. باشە هیچ بزنسێکی تایبەت بە خۆت هەیە؟ نەوەڵا لە ئێستا شتێکی وا ناکەی خەریکی ستۆدیۆ پرۆژێکی دامان ناوە بەس وەکو بزنس دام نەناوە بەڵێ جێ میدیا پرۆژێکتێکە دامان ناوە. حەزی خۆتە یان وەکو بەس وەکو هیوایەت تجارەت تۆ ئەوانە بکەی؟ نا نا تیجارەت تیجارەت وایە ئەمانتوانی مەسەلەن سپۆنسەری زۆر گەورە هەیە توانم داوام لێ بکردایە بمانکردایە بە کەناڵێکی ئاسمانی بۆ نموونە تێگەی توانای ئەوەم هەیە هەر سپۆنسەریشم نەیە خۆمم توانی لە ئەوروپا لە ڕێی بانکەوە پارێکی زۆر بێنمە ئەم وڵاتە و کەناڵێکی فەزایی دروست کەین بەڵام نا وەکو بزنس بیرم لێ نەکردوێتەوە وەکو هیوایەتێک وەکو یارمەتیدانی کۆمەڵێک کەس و ئەسڵەن گۆرانی خۆمانی تیا بکەین بەڕاستەکەی. من ئەوەنە چوومە ستۆدیۆ خراپ بۆ دەنگم سەقەت کرا و موزیکەکەیم بەدڵ نەبوو لە تاوا خۆم ستۆدیۆم داناوە. باش چەندە بێ کوڕەکەت نەبینیوە؟ بابۆس تازە لای بووم. تازە ئازە زۆر چووم بۆ لای. لای خۆت یان لای؟ لای دایکێتی. لای دایکێتی. بەڵێ. ئەی یانی پلان پلانتان نییە یان بێتەوە لای خۆت؟ وەڵی جارێ پێ ساڵەیە پێ ساڵ نەوەڵا حەز ناکەم بۆ شوێ بێتەوە بۆ ئێرە. ئەو لەوێ لە ئەوروپا نا نا وەکو ژیان حەز دەکەم لای من بێت بەڵام تۆ زیازانی ئەم وڵاتە ینی هین نییە مستەقل نییە. ئەو لە ئەوروپایە لە ئەڵمانیایە لە kindergarten ێکی باش داوامەکە خزمەتێکی باش ئەکرێ ئەچێتە مەکتەبێکەوە دوو سێ زمان قسە فێرە بێ لە کاتی خۆیا ئەخەوێ لە کاتی خۆیا هەڵەسێ خەمی خواردنەکەو نییە بەسەر چوو بێت و خەمی سەیارەو نییە سەریع بیا بەلانی ئەبێ تۆ لێرە دایم لە خۆفا ئەژی لەم وڵاتەیا خۆ باش ئەزانی. باش حەزەکەی بێتە سەر ڕێچکەی تۆ؟ نەوەڵا هەر پیانۆی کێیە لە ماڵە بە حەز ناکەم بێ بەلای مۆسیقایە. بۆ؟ باشی شێک ئەقلی شێک. ماشەڵا باش قازانجت کردو بۆ؟ ئاخر قەی با ئەوەی شێکات. لەوانەیە وەکو منی پێ نەکرێت. من خۆم ئاقڵ بووم زانیم چیم کرد و چۆن خۆم گەیانێتەوە ئێرە و لە زۆر کێشە خۆم لایەوە. خۆت ئەزانی چۆن لە چ قورساییەکە یەکێک بناسراو بی لەم وڵاتەیە. باش هەنێک وشەت پێ دەڵێم تۆ بە وشەیەک جوابم دەوە پێناسەی بکە. باش. ئەشق. لەم وڵاتەیە یان بە عام چونکە سەیریکە باش باشە درۆیە درۆ. درۆ ئەی درۆ. درۆژە درۆ. درۆ ئەشقە. ئیتر توانای عەکسی گەیتەوە بەڵێ. باش پارە. هیچ نییە. بەڵام زۆر شتە. هیچ نییە لای من تۆ پرسیاری منەکە یان باسی عامەکەی من لای من هیچ نییە پارە نەوەڵا هیچ شتێ نییە. چییە مەسەلە لای تۆ؟ سەیارەی جوانە؟ خانووی جوانە؟ تۆ گەیشتووی بە هەموو ئەو شتانەی کە بە پارە دەکڕدرێ بۆیە ئەوەندەی بێزاریان دەبێت پارەیەکی زۆرت هەبێ نا نەوەڵا بێزار نیم کاک سۆران گیان دڵ خۆشی بە پارە نییە تێگەی لە من یعنی شەرت نییە تۆ دەڵۆم بی دڵ خۆش بێت خۆش دەبێت من من ماوە ماوە بە شتۆ ئەیگرم مەسەلەن بە سەفەر ڕاستە سەفەریش بە پارە ئەکرێت باشە کە سەفەرەکەم دڵم خۆشە بێت دایە تۆپی پێ شوێنێکم بە دڵە کە ئەیبات و دڵم خۆشە بە حەزم بەو شتانەیە من شتی لاوەکی ئەژینا بە سەیارەی گران و بە خانووی گران و دڵم خۆش نابێت ئەوە شتێک هەموو کەسێ پێ یەگا لە ئاخیرا سەیارە چییە؟ باش ئەو مناڵی بۆڕ بڕینە بێ وانە ئێستا بۆ منە کامریەکە پێ وانە چوار ساڵێکە کادیلاکێکە پێ ینی ئەمە شتێک نییە بدانیشی خۆتی بۆ کوژی بڵێ ئەو ئەڵ خۆزگە ئەمەمە بێت ئەوە بێت من مارسیزێکم پێوەڵا. باشە زوو سارەش ئەگۆڕی؟ دوو ساڵ و نیو نەمگۆڕیوە بەڵام زوو زوو ئەمگۆڕی. چەند زەرەرت کردوە لە سارە گۆڕین؟ وەڵاهی زۆر زەرەرم کردوە. چەند؟ خوا ئاگای لێیە لەوانەیە سەروو 100,000 دۆلار. خوا شایەتە لە سەیارەیە. هەمووشی لە برادەرم کڕیوە با گوێیان لێ بێت. هەمووشی لە برادەرم کڕیوە قۆڵیان بڕیوم. باشە سلێمانی. ئێ. پێناسەی بکە. سلێمانی. من بە بێ سلێمانی ناژیم. هەولێر. هەولێر دڵی منە. دڵی تۆیە. ئارە وەڵا هەولێر دڵی منە هەر واز لە مجامەلە بێنە لە گۆرانیا باسم کردووە. هەولێر ئەو شارەیە کە منی تیا ناسرام کاک سۆران. باش. هەولێر یەکێکە لەو شارانەی کە هونەرمەند لە قسەیەک هەیە نازانم لە کرماشان دروستە بێ و لە کوێ وای لێمان لای من وا نییە. هونەرمەندی گەورەی کورد مامۆستا حەمەرزا خوا لێ خۆش بوو لەم شارەیا ناسرا لەم شارەیا گەورە بوو. ئەمە چەندین هونەرمەندی کە هەبوو خەڵکی شاری هەولێر لای من کوردستان یەک شتە خەڵکیشی بەڕێزن خەڵکیشی میواندۆستن خەڵکیشی بە ئیحترامن خەڵکیشی بە ئەدەبن بۆیە یاڕەبی خوا لەمە خۆشتریان بۆ کا شارەکەیان خوا هەزار ئەوەنەیان باتێ خەڵکی هەولێر هەموو شتێکی قابیل لەوەی بکرێ باشە لە هەندێک دانیشتنا ناوی کۆمەڵێک شخصی سیاسی دێنی بەڵێ ئەمە بەلاتەوە ئاسایە یان لەبەرەوەی تۆ بۆ منە مەسەلەن پارەت وەرگرتووە مەجبوری نیە. نا مەجبوری نیە کاکە ئێستا من بزانم بۆ نمونە کابرا بۆ نمونە حیزبێکە بزانم با یەک ملیۆن دۆلار بە ناچم ئەڵێم ناچم چونکە ئەزانم ئەڵێم ناوی کۆمەڵێکم پێ ئەڵێ تووشی کێشە ئەبم بەس زۆر ئیعتیادیە بۆ من کابرا یەکێتیە پارتیە گۆڕانە نازانم چیە و حەزەکا ناوی سەرکردەکەی بێنی هیچ نییە ئەمە هیچ لە مەوزوع ناگۆڕێ بەلاتەوە ئاسایە. هەر زۆر نۆرماڵە ئەم شتە من گۆرانیم وتووە بەسە کاک بافڵە وتومە ئەم track ە بڵاو بێتەوە live ی هەولێر نامێنێ کەچی دوای ئەو گۆرانیە من live زیاتر بۆ لە هەولێر یەعنی کە ئەزانم ئەمان ئەقڵیان بەوە ئەشکێ کە بەو گۆرانیە من نابم بە موڵکی حیزب یان بە هەمان شێوە من گۆرانی بەسەر یەکێکا بڵێم لە شاری هەولێر بۆ نمونە ئەزان کە بۆ ئەمە کۆمەڵی خەڵک دروستی کردوە کاک سۆران گیان بۆی خەڵک لای وازح بێ گۆرانی وتن بەسەر سەرکردەیە زۆر نۆرماڵە. باشە تۆ لە لە زۆربەی دانیشتنەکانا بینیومە کە مەشروباتی کحول و ئەمانە لە پێشتە بۆچی؟ خەڵک دەخواتەوە کاکە من چیان لێ خۆ بەیان بم بڵم مەخۆرەوە. تۆ هیچ مەرجێکت نیە بۆ منە مەسەلەن؟ نا وەڵا کاک چی لێ بکەم یانی کابرا هەیە ئەخواتەوە هەیە ناخواتەوە هەیە داینانێ وەکو ئیحترام لە بەردەم منەکە داناینێتەوە. بەڵام لەوانەیە خراپێک بۆ بێ کە بڵێن جێگری میدیا حوسێنیش دەخواتەوە. وەزعی ڕیاڵیش زۆر زۆر خراپە وەکو جمهورێکی ڕیاڵ دەڵێی چی؟ ئەمساڵ زۆر خەفەتم لێ خواردن هەر لە ئەوەڵەوە من زانیم ڕیاڵ مەدرید خراپە بێ بەپێی ئەو تەجروبەی کە چەند ساڵە سەیری تۆپی پێ ئەکەم هەر ساڵێ مەدرید کۆمەڵێ page ی ببورە کۆمەڵێ famous ی هێنابێت و ئەستێری هێنابێت ئەو مستەقبلەکەی بووە. باشە تۆ تۆ ئەنجا خراپی دیفاع دیفاعی مصابی ئەمانەش هەمووی هۆکار بووە. تۆ تۆ جمهوری ڕیاڵی و مێسیش زۆر خۆش دەوێ. وەڵای مێسی ڕقم لێ نەبوو مەسەلە لەبەر سواری وەکو عەبە ڕقم لێ دێ هینا کێشەم نییە لەگەڵ مێسیە ئەمانەیان لەبەر سواری بە تایبەت چووی وابزانم بۆ یانەی چووم ئا چووم بۆ مایامی تەبعەن حەزم کرد مێسی ببینم جارێکەش بینی بووم ساڵی 2013 چووم بۆ ئیتاڵیا. باش زۆر حەزت لە تاتۆیە؟ بیزەبت ئەرڵا. بۆچی؟ ئێ وەڵا حەزم لێ تازەترین تاتۆت کامە بوو؟ وەڵای کۆنن ئەمە ناوی کوڕەکەمە 35 2020 لەدایک بووە. ئەمە ناوی کوڕەکەمە، ئەوە پشیلەکەم سۆنی لیاوم، ئەمە پەندێکی هینە ئەڵمانییە، ئیتر منایی ئەو شتانەیە. چەند تاتۆت هەیە؟ وازانم پێنج تاتۆ من سێ پێنج تاتۆ. لە هیچیان پەشیمان نی؟ نا وەڵا بەتەمان زیاشی کەم. چ بنووسی؟ وەڵا ئیتر شتێک ئەبێ بینووسم. جێ میدیا. بۆ نموونە بۆ نا. باشە ماوەیەک قژت زەرد دەکرد، ئەمە بەڕاستی پێت جوان بوو یان؟ ئار وەڵا. چ بوو مەسەلەی شتێکی لە پشتەوە بوو؟ نا وەڵا هیچ شتێ نەبوو. سەفەرم کرد و ڕۆشتم بۆ ئەمریکا دوو ساڵ لەمەو پێش، حەزم کرد بە قژێکی تایبەتەوە بڕۆم. هەر ئەوە بووە. باش. ئەوانە هیوایە دەگات سۆران، ئیتر قژە زەردەکەی تاتۆکەی. بەڵام لەوەتەی دەبینم جێگری میدیا حوسێن هەر لە سەرەتای، ناڵێم سەرەتای دەرکەوتنی، بەڵام لە دوای ئەوەی کە لە قیمەیا بۆ لە ڕووی دەرکەوتن و دانیشتن و هەڵسوکەوت و ئەمانە زۆر جیاواز دەرکەوتووە وەکوو هونەرمەندێک. جیاواز بوو یانی مەتحت دەکەم. بە قوربان برا گەورەیت سپاست. نەک ئەوەی کە ماستاوت بۆ بکەم بۆ پرۆگرامەکە. نا تۆ برا گەورەی مامە سۆران گیان قوربانە بم ئیتر بڵێم چی نازانم وەڵا باش. جوابەکەی پێ نییەوە. باشە خۆت زیاتر لە گۆرانی خاوە زۆر مورتاحتری یان هەڵپەڕکێ سەریع؟ وەڵا هەردووکی. خاوەکە ئەگەر دەرەقەتی بێم بۆ دەنگی من بگونجێت پێم خۆشە بیڵێم حەتا دووچوارەکانیش بەڵام خاوەکە جاری وا پێم خۆشترە بیڵێم هیلاکت ناکات دووچوارەکە هیلاک دەکا بەسەر ئەی گۆرانی ئەڵێیت. ناخۆشترین چیرۆکی ژیانت چ بوو؟ وەڵایی بڵێم چی تۆ شتیش وا نەبوو نازانم. ناخۆشترین ساڵی ژیانت چ بوو؟ ساڵ ئەو مناڵەکەم لێ دوور کەوتەوە بیدایەت تۆزە ناخۆش بوو تا ڕاتم. گریاوی؟ ئارە وەڵا فلیمی هندی وەڵا بەچی پێکەنی. یانی کەست لەگەڵ بوو یان بە تەنیا؟ نا بە تەنیا هەموو خۆم منینم کاک سۆران زۆر بە ڕەحمم عاتفی هەر زیا لە حەد هەموو برادەران ئەزانن بەرگەی بێتاقەتیشت ناگرم کە بێتاقەتم بەترسم تەلەفۆن بۆ یەکێ ئەڵێم کاک وەرە بێتاقەتم ئەڵێ چی لێکەم؟ چ شتێک زۆر گریاندوی بەس دووری کوڕەکەت؟ وەڵا ئەوە ئەوە ناخۆش و زۆرە ئیتر نازانم وەڵا بەس بۆ ئەو کوڕەم زۆر گریان کە بیدایەت لێم دوکەوتەوە ئێستا ڕاهاتوم قساکەی پێکەوە چم بۆ لایەوە مایشتەرەوە قەدەری خوایە هیچ ناوترێ. وەسیەتت کردووە لە ژیانت؟ نا وەڵا باوکە ڕۆشتانە باس مەکە سۆران. لە مردن دەترسی؟ نا بەس هەر وەسیەتەشت زۆر ناخۆشە بە خاتری خوا بیگۆڕە. تۆ ناترسیت؟ لە چی؟ لە مردن؟ ئەی حەقە بەس باوەڕیشم پێیەتی. باوەڕ ناڵێم باسی ترس ئەکەین باسی باوەڕ و. ئەخە بۆ بۆ دەبێت بترسی هیچ شتێکت یانی دروست نەکردووە بۆ ئەم دونیایە چییە مەسەلە ترسەکە لە چیەوە دێ؟ نا هەر ناخۆشە یانی چی من خۆم کوشت و خۆم بڕی و هەموو شەوێ خۆمی لاکەم و فەرە بێ پارەکەم خوا دوای من. تۆ بۆ بە فەرەتەوە گرتووە؟ بۆ ئەوانە نموونەکان دایم لەگەڵمان. باشە لە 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 تەیارەیا فۆبیات هەیە ها؟ ئا لە تەیارە زۆر ئەترسم وەڵایی باش ببووم بەس زۆر ترسی لێ ترسم لێ ئێستا. ئەی چۆن ئەم سەفەرانە ئەکەی حەبی خەوە وەڵایی خۆی؟ نەوەڵا جەلیە خۆم ها جەلیەکە هەیە میلاتۆنین ناوە چی ناوە؟ relax ت دەکا؟ نەوەڵا بە حساب ئەو خەوێنێ بەس من ناخەوم من جەلێک ئەخوێنم. ئەمە جارێک لە لە پرۆگرامە پرسیارم لە کاک ماجد کرد وتم فۆبیا لە چییە وتی تەیارە وتم ئەی چۆن ئەم فۆبیایەت یانی یانی کۆتایی پێنا وتی چ بکەم خۆ تەیارە نییە. وەڵا مام سۆران من زۆر لە تەیارە ئەترسم جارێ سەری ساڵە هاتمەوانێ چوار پێنج تەیارە بەر بۆ مانگی دوانزەی پار ئەوە ئیتر زۆر پرسانمی. چونکە نەوعێکە جا کە ئەچمە ناو تەیارەکەوە من بیرکردنەوەم بۆیە بیرکردنەوەی خراپم بۆیەت یعنی negative م زۆر. negative. بەڵێ یەکێکم لەگەڵا بێ باشترە من زۆربەی کات بە تەنیا چۆکەم. باش بەو ساڵانەی دوایی هیچ گرنگی بە ڤیدۆ کلیپ نادەی بۆچی؟ دەت خۆی خۆت ئاگاداری تۆزێ گیم بووە خەڵک زۆر تالبی ڤیدۆ کلیپ بۆ بەڵام ئەمەش دەبێتە ئەرشیفێکی تۆ. هەمە کلیپم زۆرە خۆ دەزانیم پێشتر باسم کرد بەخوا گۆرانیم کردووە 10,000 دلاری تێچووە. گۆرانیم کردووە لە کوێ کوێ پێم وتی لە گرانترین شوێنی دنیام مۆناکۆی فەڕەنسایە من مصورم بانگ کردووە لە سوید و تەیارە و ئوتێل و پارە بە مەسرەفی بکە و کلیپم کردووە. باش. کلیپ کردنیش کاک سۆران ئێستا بووە بە ڕێگە ڕێزمان هەنێک گۆرانی بێژ هەیە بەناو گۆرانی بێژ وەکو یوتیوبەریان لێ هاتووە. ها یوتیوبەکەی خۆیەتی ئەڵێ مانگانە بزانم 1000 دلارم بۆ بێتەوە تر شێوازی دروستکردنەکەی ئەو بەزەیە یەک کلیکی ڤیەکی وە بڕا و دۆلار بچێتە سەر حسابەکەی و ئاوا ئیشەکە ئێستا وای لێ هاتووە. ئەگینا مەسەلەن کلیپی مامۆستا بەهجەت یەحیا هەیە بۆ نموونە ئەنێ 5000 کەس سەیری نەکردبێت هونەرمەندێکی ئاوا بەڕێز و کارێکی جوانی کوردانە و سوننەتی کردووە. باشە بەڕاستی یانی ئەمە با واز لە لایەنی پێشکەشکارەکە بێنم کۆمەڵێک گۆرانی بێژ هەیە ئێستا وەکو یوتوبەرێک کە جەنابت باست بەڵێ یوتوبەرن گۆرانی بێژ نین. باش. پارە پەیا ئەکا بە یوتوبەکەی. ئەمە تۆ ئەڵێی یوتوبەرە. نا هەر یوتوبەرن. گۆرانی چییە؟ گۆرانی بمێنێتەوانێ. گۆرانی بمێنێتەوانێ. باش ئەمانە چی بکەم باشە؟ ها؟ بەڕای تۆ. ئیشی خۆیان کە یوتوبەکان عەیبی نییە. گۆرانیەکانی خۆیان دروست کەن هەتاکو توانایان تیا و پارە پەیاکەن دوای ئەوەی تر ناویان لە کوولەکەی تەڕیشە نامێنێ کوولەکەی تەڕ نازان کوولەکەی تەڕ کامە بیستومە. ئامادەی ناوی هەندێک ئەم گۆرانی بێژان بۆ لەسەر مۆبایلی بنووسی؟ چی بڵێم؟ ناویانم بۆ بنووسی؟ ناوانی کە باس یەکەم وەڵای زۆرن پێویست ناکات. باش زۆر سپاس. قوربانە چیمان پێشکەش دەکەی لە کۆتایی؟ وەڵی تەبا سپاس دەکەم کاکە سۆران گیان گۆرانی چی بڵێ نازانم نە کۆپلەی بەسیتی شەمی من ئەڵێم سوپاسی تۆ ئەکەم تۆ هەر سەرکەوتوو بووی دەمێکە تۆ ناسم باوەسو نەکەم مامە سۆران یەکێکە لە کوڕە بەڕێزەکان کوڕە ڕۆحسووکە خۆشەویستەکان ئیشەکەی خۆی بە جوان و بە پاراوی کردووە هەقی کەس و لایەن و ئەملاوەلای نەبووە مشکیلەی لە بەینی کەسا دروست نەکردووە من زۆر بە دیقەتم لە بەینی خەڵک و ئەم و ئەوەمانەیە و تا بۆ خۆی بە جوانی ماوەتەوە و هیوای سەرکەوتن و باشتر بۆ خوازم لە تۆ برا گەورەی بۆ ئەو پیاوە بەڕێزانەش و ستافەکە لەگەڵتان ئیتر دە بڕۆ جێم بێڵە و بڕۆ خوات لەگەڵ بێ شەمی من ئەزانم تەواو نابێ گریان و ماتەمی من باش ئەزانم دڵی من ڕازی نی بە کەمی من خۆری شادیم ئاوا بوو بەسەر چوو سەردەمی من ئیتر جێم بێڵە و بڕۆ نەیتەوە بەردەمی من خودایە هەڵی نەگری لە زوڵم و ستەمی من. ئەوە بۆ جەنابێ. زۆر سپاس. بۆ هەوادارەکانیشم. زۆر سپاس. کاکە سۆران. عەزێتمان دای. لە خزمەتانام. سپاس بۆ ئەوی کە میواندارەکەت قبوڵ کرد. نا نا برا گەورەی بە شانازیەوە. comment ت چ بوو؟ باش بوو هەموو شتێک بە دڵی تۆ دایم perfect ی بە قوربان. تۆ دایم سەرکەوتووی. زۆر زۆر سپاس. مەمنوون هەر سەرکەوتوو بی. قوربانم. سپاس خۆشەویستان. سپۆنسەری پرۆگرامی خۆم و خۆشت بۆ بکەین کاک جێگر. خۆم ئەوانێت. دەست خۆش. کۆمپانیای BGT کە ئەمڕۆ یەکێک لە بەرەمەکانمان لێرە داناوە ترۆپیا بە هیوام ئێوەش تاقی بکەنەوە شەربەتێکی گازیە. زۆر خۆش بوو. زۆر سپاس. هەر سەرکەوتوو من سەرکەوتن بۆ کاکە جێگری میدیا قوربانم. ئینشاڵڵا هەر لە لوتکەیا بتبینین و قوربانم مامۆستا لەگەڵ تۆ خۆش قوربانم هەر شاد. چاوەکەم. پڕۆگرامی خۆم و خۆت بە سپۆنسەری BGT داما پێشکەش کرا.